لسر دیارنمانی زیاتر لە 2 تریلیون و 83 ملیار دینار لە ساڵی 2012 و 2 تریلیون و 351 ملیار دینار لە ساڵی 2013 کە پارەی زیاتر لە 3000 پرۆژەیە لەسەر بودجەی پەرەپێدانی پارێزگاکان ئەندامێکی پەرلەمان سکاڵای یاسایی لەسەر هەر یەکە لە سەرۆکی ئەنجومەنی وەزیران و وەزیری پلاندانان و وەزیری دارایی خولی پێشوو هەر سێ پارێزگاری پێشووی هەولێر و سلێمانی و دهۆک تۆمار کرد. دوێنێ لەبەردەم دادوەری لێکۆڵینەوەی نزاهە ئامادە بووم، بەڵگەکانم خستە ڕوو، سکاڵەکانی من لەسەر بەڕێزان سەرۆکی حکومەتە، وەزیری پلاندانان، وەزیری دارایی پێشوو، هەر سێ پارێزگاری هەولێر و سلێمانی و دهۆک ئەم پارەیە کە خەرج نەکراوە دیار نییە بۆچی بەکارهاتووە. من بە دواداچوونی زیاترم کردووە، نەگەڕاوەتەوە بۆ ساڵی 2014 چونکە لە 2014 حکومەت نەک ئەحتیاطی نەبووە، 3 تریلیۆن ئەجز کورتێنان واتە قەرزی لەسەر بووە. لە چەند ڕۆژی ڕابردوودا دادگا وتەی لەو پەرلەمانتارە وەرگرت کە سکاڵاکەی تۆمار کردووە، بەڵام هیچ یەکێک لەو کاربەدەستانەی حکوومەت ئامادەی دانیشتنەکەی دادگا نەبوون تا وتەیان لێ وەربگیرێت. لەلایەکی دیکەوە ئەو پەرلەمانتارە باس لەوە دەکات کە بڕی 305 ملیار دینار لە بودجەی پەرەپێدانی هەر سێ پارێزگاکەی هەرێم دیار نەماوە. داواش دەکات ئەو کەسانەی سکاڵەیان لەسەر تۆمار کراوە بچنە بەردەم دادگا. من خۆم ئامادە بووم لە بەردەم دادگا، وتەم لێ وەرگیراوە و بەڵگەکانیشم خستووەتە ڕوو، هیوادارم ئەوانیش ئامادە بن. بە پێی بەڵگەنامەکان لە خەرجکردنی بودجەی پەرەپێدانی پارێزگاکان زیاتر لە 100 پارە بۆ پارێزگای هەولێر و دهۆک خەرج کراوە، بەڵام لە 152 بۆ پارێزگای سلێمانی خەرج کراوە. ئەوەش هۆکاری سەرەکی تۆمارکردنی سکاڵاکەیە بەهۆی دیارنەمانی لە 148 بودجەی پارێزگای سلێمانی چەندین پرۆژە بە تەواونەکراوی بەجێهێڵراون. لایخۆشەوە ئەندامێکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی کوردستان ئاماژەی بۆ ئەوە کرد ئەوانیش دەیانەوێت یاسا سەروەر بێت، بەڵام بۆ مەرجەی ئەو سکاڵایە بۆ لێدان نەبێت لە هیچ کەسێک. جاری هەموومان داوای ئەوەیەکەین کە دەبێت لە کوردستان یاسا سەروەر بێت، ئیتر داوا لەسەر هەر کەسێک تۆمار بکرێت ناکرێت بۆ تەشهیری هەندێک لە بەرپرسان و بۆ مزایدەی سیاسی ئەو شتە بکرێت. ئەگەر نە یاسا با ئیشی خۆی بکات و هەمومان دەبێت لە بەرامبەر یاسا یەکسان بین. ئەوەی لە بەڵگەنامەکاندا بەدی دەکرێت تەنیا لە پارێزگای سلێمانی بڕی 54 ملیار و 832 ملیۆن دینار دیار نەماوە، ئەوە جگەلەوەی بۆ پارێزگای هەولێر لە 106 و دهۆک لە 102 لەو بودجەی پەرەپێدانی پارێزگاکان بۆیان خەرج کراوە. ڕێبەرکاکەی یەناقی، هەولێر.